یەکێتی و پارتی لەبەرەوەی دەزانن کە ڕێوشوێنەکانی کۆمیسیۆن لە دەنگدانی تایبەتدا ڕێگریان لێدەکات لە ئەنجامدانی ساختەکاری لەبەرەوەی شێوازی دابەشکردنی بنکە و ناوەندەکانی دەنگدان بە جۆرێکە کە تێکرای هێزەکان بە پێشمەرگە و هێزی ناوخۆ تێکەڵاو دەکرێن و ڕێگە بەبردنە ناوەی مۆبایل و وێنەگرتن نادرێت لە ئێستادا پەنە بۆ ڕەشەکردن لەو هێزانە دەبن ترسی یەکێتی و پارتی لە دەنگدانی تایبەت ئەوەیە کە دەزانن متمانەیان لە ناو هێزانەدا بە تەواوەتی لەدەستدا و ئەو هێزانە دەزانن کە لە ڕابردوودا تەنیا فراکسیۆنی گۆڕان جاچی لە پەرلەمانی کوردستان بوبێدیان عێراق کاریان بۆ ئەو هێزانە کردووە و هەوڵی هاوتاکردنی موچەکانیان لەگەڵ موچەی هێزە عێراقیەکان داوە لەبەرەوە هێزی پێشمەرگە دەزانێت کە یەکێتی و پارتی لە خەمی باشترکردنی ژیانیان و تەنانەت لە خەمی پاراستنی گیان و ڕوحیان دانین بۆ یە جارێکی تر متمانە بەو هێزانە ناکەنەوە لە کاتی شەڕی داعشدا و کاتی پێشمەرگە گیانبازی لەگەڵ دڕندەترین دوژمندا دەکرد یەکێتی و پارتی سەرقاڵی بازرگانی کردن بوون لەگەڵ داعش لە کاتێکدا لە سەرەتاکانی شەڕی داعشدا هێزی پێشمەرگە کەچێکی پێویستی لە بەردەستدانەبوو بەڵام یەکێتی و پارتی کە تازە جوبەخانەکانی عێراقیان کەوت بۆ دەست لە بری ئەوەی بیدەن بە پێشمەرگە دەیان فرۆشت و بازرگانیان پێوە دەکرد سەرچاوەیەک لە ناو هێزەکانی ناوخۆوە بە کێنێنی ڕاگەیاند ئەوان لە ڕابردوودا حەقیقەتی یەکێتی و پارتیان بۆ ئاشکرا بووە بۆیە لە هەڵبژاردنی داهاتوودا لە هەموو جارێک زیاتر سزایان دەدەن و گوێ بە هەڕەشەکانیان نادەن